یەکەمین کارگەی دروستکردنی سندوقی پلاستیک لە پارێزگای هەڵەبجا کەوتەکار. پێشتر لە کاتی پێگەیشتنی بەرهەمە کشتوکاڵەکانی هەرێمی کوردستان لەم جۆرە سندوقانە لە ئێرانەوە هاوردە دەکران. بەڵام ئێستا لە پارێزگای هەڵەبجا سندوقەکان بەرهەم دەهێنرێت. هۆکاری دروستبوونی ئەم کارگەی ئێمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە پار ساڵ بەڕاستی کێشەی سندوقمان بۆ دروست بوو. ئێمە ئەم ساڵ بڕیارمانداوە کە لە ساڵی ئایندەدا کە تەماتە بەرهەم هێنێت ئەو جوتیارانەی کە تەماتەمان بۆ دەهێنن بەبێ بەرامبەر سندوقەکانیان بینێ بۆ ئەوەی بتوان ئەوانی تەماتەکەمان بۆ بهێنن بۆ ئێرە بۆ کارگە. بەڕاستی لە ڕوویەکی تریشەوە ئەم کارگەیە زۆر زۆر سوودمەندە ژینگە دۆستە، چونکە ئێمە ڕۆژانە 1600 بۆ 1800 زیاتر بۆ 2000 کیلۆ لەو نایلۆنە و لەو پاشماوانەی کە هاوڵاتی بەڕێز بەکاری دەهێنێت دووبارە هێنین و ڕیسایکلینی ئەکەینەوە و دەکەین بەم سندوقە. تەواوی پاشماوە پلاستیکیەکان کە دەبنە هۆی پیسبوونی ژینگەی پارێزگاکە لەم کارگەیە ڕیسایکلین دەکرێت و دەکرێت بە سندوق. بەکارهێنان و فڕێدانی پاشماوە پلاستیکیەکان هۆکارێکی سەرەکین بۆ پیسبوونی ژینگە، بۆیە چالاکوانانی بواری ژینگە پێیان وایە دروستکردنی ئەو جۆرە کارگانەی کە سوود لە پاشماوە پلاستیکیەکان وەردەگرن دووبارە بەکاریان دەهێننەوە هەنگاوێکی گرنگە و پێویستە زیاتر پشتگیریان بکرێت. پرۆژێکی زۆر زۆر گرنگاوە داواکارین لەسەر جەم ئەو کەسانەی کە خەم و هەمی ژینگەیان لە گۆڵایە، هەروەها کەرتی تایبەت و کەرتی حکومی پشتگیری ئەم پرۆژانە بکەن بە تایبەتی پرۆژەکە بۆ ڕزگاربوونە لە پاشماوەی نایلۆن و پلاستیک و ئەم مشتەقاتانەی کە دووبارە بەکارهێنرێتەوە هەموو خزمەتی شارەکە. ئەو هەرکو ئاماژەمان پێکرد کە ڕزگارمانە بێت لەم پاشماوانە، هەروەها بەرهەمێکمان دەست ئەکەوێت بە تێچوێکی کەمتر و چەند کەسێکیش لەو بوارەیە ئەتوانن ئیش بکەن و دەستی کار و دەرفەتێکی دارایی بۆ خۆیان بڕەخسێنن. ڕۆژانە لەم کارگەیە 2 تۆن پلاستیک بەکار دەهێنرێت. لە هەر خولەکێکدا 2 سندوق بەرهەم دەهێنرێت. مانگانە 80,000 سندوق لە نێو ئەم کارگەیە بەرهەم دەهێنرێت. ئەو جوتیارانەی ساڵانە تەماتەکانیان دەنێرنە کارگەی دۆشاوی تەماتی شارە زوور بەبێ بەرامبەر سندوقی پلاستیکیان پێدەدرێت. هەرچیەکیش لە ئەو جوتیارانە زیاد بێت بە نرخێکی کەم دەخرێتە بازاڕەوە. ئەمە جگە لەوەی هەلی کاری بۆ چەندین کەسی نێو پارێزگای هەڵەبجا ڕەخساندووە. ئارام بەختیار، کوردستان 24، هەڵەبجە.